بەناوی خوای گەورە و میهرەبان بۆ ڕای گشتی لای هەمووان ئاشکرایە کە مامۆستا و فەرمانبەرانی خانەنشین لە هەموو وڵاتان ڕێز و ئیمتیازاتی تایبەت بە یاسا پارێزراوە. کۆمەڵە تایبەتمەندی هەیە لە ڕووی مادی و معنەوی، بەڵام بەداخەوە لەلایەن دەسەڵاتدارانی هەرێم بە پێچەوانەوە هەرچی بەرپرس هەیە هەمویان لەسەر دەستی مامۆستایان پەروەردە بوونە و بۆیە ئەم چەند خاڵە ئاراستەی دەسەڵاتدارانی هەرێمی کوردستانەکەین بە هیوای پێش هەڵبژاردنی پەرلەمانی عێراق داواکارەکانمان وەڵام بدرێتەوە. یەک، خەرجکردنی شایستەی شەشمانگی کۆکراوەی بێمۆڵەت بەسەر مامۆستایانی خانشین سنووری کەرکووک هاوتای خانشینانی سنووری سلێمانی کە دابەش کراوە. دوو، فشارخستنە سەر وەزارەتی دارایی عێراق لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بۆ خەرجکردنی منحەی 12 موچەی خانەنشینان. سێ، گەڕانەوەی موچەی ئەو مامۆستایانەی کە شەهید و تا ئێستا دەوامەکەن و زیندانی سیاسیان هەیە بۆ درێژکردنەوەی کە تەمەنیان بۆ درێژ کراوەتەوە و موچەکانیان بۆ سەرف بکرێ. چوار، سەرفکردن و هاوتاکردنی موچەی خانەنشینان. پێنج، پێدانی موچەی مانگەکانی 9 و 10. 6، پێدانی زەوی هاوتای مامۆستایانی هەرێمی کوردستان بە خانەنشینان. 6، دوورخستنەوەی موچەی مامۆستایان فەرمانبەران لە ململانی سیاسی نێوان هەردوو حکومەتی هەرێمی بەغدا و هەرێم و بەغدا. لە کۆتاییە ئەڵێن دەستەی مامۆستایان و خانەنشینانی خوێندنی کوردی 2/11/2025.